بۆ قسەکردن لەسەر بارودۆخی عێراق وەک پێشتر پانۆرامای ڕووداوەکانمان بۆ خستنە ڕوو لە سلێمانییەوە میوانمان هەیە بەڕێز حەسەن جەباری شرۆڤەکاری سیاسی لەگەڵماندایە بەڕێز حەسەن جەباری ئەم کاتتان باش لە پانۆرامای ڕووداوەکانی ساڵی 2021 خستمان ڕوو ئەگەر گوێبیستی بووبن و بینی بێتان بارودۆخی عێراق لەم ساڵدا بارودۆخێکی زۆر خراپ و ناهەموار بووە پێتان وایە عێراق کەی سەقامگیرە بێت زۆر سپاس بێوە دیارە بەنسبە دۆخی عێراق بە پێی ئەو پانۆرامای خرا ڕووەوەی هەموو لایەك ئاشنان پێی دۆخی عێراق بەڕاستی دۆخێکی ناجێگیرە و چاوەڕە ئەکرا لە دوای دوای هەڵبژاردنەکانی دەیدەی ئەم ساڵ کە بەڕێوە چوو نەخشەی سیاسی عێراق باڕاستەیەکی کە بگۆڕێ ڕاستە هەندێ ئاڵوگۆڕ هەبوو هەندێ تێڕوانینی سیاسی هەندێ لایەنی سیاسی بە تایبەتی ئەوانی لە خۆپیشاندانەکان بەشداریەکی بەرفراوانیان کرد و هەروەها ڕەوتی سونە ئەمانە توانیان ڕێژەیەکی باش لە کورسی بێنن و پاشەکشێ بە هەندێ لایەن بکرێکا و لایەنانە پێشتر لە حکومڕانیە بوون و هاتنە ئاستی ئەوەی کە کورسیەکانیان کەمی هەموو ئەم دۆخە لە ڕووی هەڵبژاردن و لە ڕووی دەنگدان و لە ڕووی کورسی گۆڕانکاری بە دوای خوای هێناوە بەڵام ئەوەی ئەمێنێتەوە جێ قسە و مشتومڕە ئەوەیە ئایا ئەو حکومەتی کە دروستە بێ کە ئیسا کۆمەڵی لایەنی سیاسی بڵین چوارچێوەی هەمانگی شیعە و تەحالفێکی سونیەکان و لەملاوە هەرێمی کوردستان چەند ئەتوان پێکەوە بتوان ئەو دەرهاوێشتانەی کە لە پەرلەمانی عێراق یاخود لە هەڵبژاردنەکانە ئەنجام بدا نەخشەی سیاسی عێراق بە تەواوەتی بگۆڕێ و یەکێک لەو مەلەفە گرنگانەی کە هەیە دۆخی عێراقی بە تەواوەتیەک گاوە مەلەفی ئەمنیە و ناساقامگیریە و ڕادەی هەژاریە لە عێراقە بە تایبەتی لە عێراق عەرەبی هەموو ئەم دۆخانە و خەڵک چاوەڕێیە بە تایبەتی هاوڵاتیانی عێراق ئایا ئەم حکومەتی کە تەشکیلە بێ بەرەنجامی و گۆڕانکاریانەی کە لە هەڵبژاردنەکان کرا کە کۆمەڵێ جوجە وەجهی تازە یان کۆمەڵی کەسایەتی نوێ هاتنە پێشەوە و توانیان دەنگ بێنن و ئەوانی پێشتر حکومڕان بوون ئیستا بە دوای تەحالفات و بە دوای هاوسەنگی بە دوای تەوافقا گەڕێن کە پێشتر محاولەیانە کرد هەوڵیانەدا ئەو تەوافقە لەناو بن و دەستوور هەمووا بکەنەوە بۆی بە ئاراستەیەکی تاگڕەوی حکومەتی عێراق بەڕێوە بنە بەڵام ئیستا سەیرەکەین معادلەکە و هاوشێشە گۆڕاوە هەر ئەو کەسانن بە دوای تەوافق و یەکڕیزی و ینی جۆرێک لە سازان ئەگەڕێن بۆی بتوان دەورێک بێنەوە یان بێنەوە مەیدانەکە بە سوڕەیەکی کە بە شێوازێکی کە لە گەمەکەی بەشدار بوون و لە دەرەوەی گەمە سیاسیەکە نەمن بەڵێ بڕیاری کشانەوەی هێزەکانی هاوپەیمانان لە عێراق با بڵێن هێزە شەڕکەرەکان و دوێنێش مستەفا کازمی بە تەواوی ڕایگەیاند کە تەواوی هێزی شەڕکەری بیانی یاخود هاوپەیمانان لە عێراق کشاونەتەوەی ماوەتەوە تەنها ڕاوێژکاری سەربازین ئەمە چ کاریگەرێکی لەسەر داهاتووی عێراق هەیە خوێنەوەی جۆراوجۆر هەیە لەسەر کشانەوەی هێزەکانی ئەمریکا بەڵام ئەوەی دیفاکتۆ واقعانیەوەی هاتووە بەرجەستە بووە ئەوەی بەڕێزت باسی کرد دوای ئەوەی پەرلەمانی عێراق بینیمان لە 2020 داوای لە ینی پرۆژه یاساییکی خستە ڕوو و کۆدەنگی لەسەر ئەوە دروست کرد کە بێ هەموو هێزە شەڕکەرانە هەیە هێزی هاوپەیمانی هەمووی بچنە دەرەوە دیارە ئەوەی بە ئامان گیرا بوو ئەمریکا بوو یعنی ئەوەی خەڵکی زانی ئەوەی دیارە ئەمریکا بە ئامان گیرا بۆی بچێتە دەرەوە دیارە بۆ خۆشی جگەلەوە بایدنیش لە هاتنی سەرحکم کاتێکی دیاری کرابوو کە هێزەکانی ئەمریکا و بە واقعی بە فعلیش هێزەکانی ئەمریکا بینیمان ئەوەی کە بەناوی شەڕکەرەوە بوو هیچی لە عێراقا نەماوە هەموویان چوونە دەرەوەی سنوورەکانی عێراق کۆمەڵێک سینارۆ هەیە کۆمەڵێک تێڕوانین هەیە یەکێ لەو تێڕوانینە باسێکە ڕەنگامە دەرەنجامی ڕێککەوتنی استراتیجی بێ لە بینی کازمی و بایدن کە ڕوویایکێ لە خاڵەکان ئەمە بێ دیارە ئەم خاڵەش بۆ خۆی ئەم ینی دەرچوونی هێزەکانی ئەمریکا جۆرێک لە تێگەشتنی سیاسی لای کازمی هەبووە بۆم دەرچوونە وا تەسەوریشەکە بە پێی
خوێنەوەی ئەوانی شارەزان لە پەیوەندی نێو دەوڵەتەکانە کە هەردوو لە مستەفیدە دەبن، لایەنی عراقی سودمەند دەبێ و لایەنی ئەمریکیش سودمەند دەبێ. لایەنی عراقی سودمەند دەبێ بە تایبەتی حوکمڕانی عراقکە کە ئیسەلمێنێ بۆ جادەی عراقی بە تایبەتی ئەوانی دژی هێزەکانی وەرەوەتر ئەمریکا لە عراق نەماوەی ئیعتیمادەکەینە سەر خۆمان ئەتوانی ڕووبەڕووی تیرۆر و هەڕەشەکان بینەوە. لایەنی ئەمریکی چی سودمەند دەبێ؟ کەمتر هێزەکانی لەبەردەم مەترسیابێ، هەرچەند بەپێی ئەوەی من لە بینی ئەم تێڕوانینانەی خوێنمەوە دوای ئەوەی هێزەکانی ئەمریکا خۆمانە زانین لە ناوچوونی سەدام و ڕوخانی ڕژێمی سەدام، ڕاستە هەموو لایەک تێکۆشاوە هەوڵیاوە کە ئەم ڕژێمە نەمێنێ، بەڵام دەوری کاریگەر دەوری ئەمریکا بووە. بێومان لە بیر نەچێ ئارا ئەمریکا لە دوای 2030 گە تەماشەیەکی تا ئیستا 4000 کەسیان لێ کوژراوە لە سەربازەکانیان لە هێزی سپا جۆرا و جۆر و 7 تریلیۆن دینار دۆلار زیاتر زەرەریان کردووە. ئایا ئەمریکا لەم سیناریۆیان تەنیا بەوەی کتیفاکە هێزەکانی خۆی بێتە دەرەوە و هیچ دەورێکی نەبێ، هیچ دەور ڕۆڵێکی نەبێ لە ناوچەکە، ئەمە بۆ خۆی جێگەی تێبینیە، جێگەی سەرنجە کە من لەو باوەڕەم ئەمریکا نەخشەیەکی هەیە و ڕێگەیەکی هەیە بۆی بتوانێمانەوەی خۆی لە عێراق لە ڕێگەی ڕێکەوتنامەی استراتیجیەکەوە باشتر جێبەجێبکە، نەک تەنیا بە بوونی سەرباز لەسەر خاکی عێراق. بەڵێ، بڕیاری سەرۆک کۆمار بۆ کۆبنەوەی ئەنجومەنی نوێنەرانی عێراق یەکەم کۆبنەوەیان لە نۆی یەکی ساڵی داهاتوو دەتوانین بڵین هەنگاوێکە بۆ نزیکبوونەوە لە پێکەنانی حکوومەتی عێراق یاخود چییە و ئێوە پێتان وایە لە شەش مانگی یەکەمی ساڵی 2022 حکوومەتی عێراق پێک بێت؟ بەپی یاسا بەپی دەستوورەوەی دیاری کراوە بێ سەرۆک کۆمار ئەو ماوەی دیاری بکرایەوە، دیارە بۆ خۆی ماوەکە ینی کە دیاری کراوە سەرۆک کۆمار بە ئەرکی دەستوری خۆی هەڵساوە، بە ئەرکی دەستوری یاسایی خۆی هەڵساوە. ئەمە کارێکە ڕەنگە لە ڕووی نێودەوڵەتی و لە ڕووی ناوخۆ بۆ مەحکەمەی ئیتیحادی و خەڵکی عێراقیش بەگشتی بە ئەرێنی هەڵی بسەنجێنێ و خاڵێکی باشە، چکامە تەکمیلەی پرۆسەی هەڵبژاردنە، چکە هەڵبژاردن قۆناغ بە قۆناغا، پروپاگەندی هەڵبژاردن، ڕۆژی هەڵبژاردن ئەمێنێتەوە کەی پەرلەمان دروستەوێت، چونکە کە پەرلەمان ئەم بانگەشەی سەرۆک کۆمار کە دانیشت لە یەکەم جەلسەیە، دیارە ئەو ماوەیە ئەتوانن گەورەترین کوتلە یعنی کام کوتلە ئەبێت، چونکە ئەو مکەلەفە بێت دروستکردنی حکومەت. بۆیە پێم وایە بۆ خۆی دەستنیشانکردنی ماوەکە ئیجابیە، بەڵام ئایا حکومەت کەی پێگەیە، چۆن پێگەیە، هەموومان ئەبینین. جۆرێک لە ململانی و تێڕوانین و جیانبینی جیاوازێ بە تایبەتی لە بینی دوو ڕەوتی شیعە کە ئەوانیش مالکی و موقتەدا. موقتەدا بە هەلی ئەزانی کە 73 کورسیە ناوە، ئەگەر ئاگاژمان لێبێ هەم لە ڕووی دەرونی و هەم لە ڕووی سایکۆلۆجی و کایبینین، زۆر هەستەکەی گۆڕانکاریەک بەسەر و کەسایە هاتووە کە هەستەکە 73 کورسیە ناوە، دەنگێکی باشیە ناوە، کورسی باشیە ناوە. بە دەرفەت هێزانیە حکومڕانی ئەمجانە بەو ئاراستەیە بێ، بەو ڕوویایە بێ، بەو دیدگایە بێ کە ڕەوتی سەدڕێ بینی و موقتەدای سەدڕێ بینی. ئەنجا ئەمێنێتەوە لەسەر ئەم جۆرە تێگەیشتن و تەفاهمە. ئایا ئەگەر نەسیغەیەکی توافقی ئایا بە حکومەتێکی نیشتیمانیە بێ، ئەمە کۆمەڵی سیناریۆی ئەمێنێتەوە لەسەر ئەو هێزانن کە گەمەکەری سەرەکین بە هەرێمی کوردستانیشەوە کە ئامادەسازیەکە لەو بارەیەوە و هەروەها بە هێزە سونیەکانیشەوە کە جۆرێک لە گردبوونەوە ئامادەسازیان هەیە بۆ ئەم بابەتە بۆی بەشداری لەم حکومەتی ئایندە بکەن. بەڵێ، بەڕێز حەسەن جەباری شرۆڤەکاری سیاسی لە ستۆدیۆکانمان لە سلێمانی لەگەڵماندا و سوپاس بۆ یەوە. سپاس بۆ یەوەش، دەستان خۆش.